سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش بینەرانی خۆشەویستی تەلەفزیۆنی کۆمەڵە. زۆر خۆشحاڵم لەوەی کە بە بەرنامەیەکی تایبەتەوە هاتوومەتەوە خزمەتان. بەرنامەی تایبەتی ئەمڕۆمان سەردێڕەکەی لەسەر ئەمەیە، ئایا ئاشتی لە کوردستان خەونە یان دەبێتە ڕاستییەک؟ یانی باسی ئەمڕۆمان لەسەر ئەمەیە. پێشەکی بامە ئەمە بڵێم، ڕۆژهەڵاتی ناوەڕاست دەگەڵ ململانێ بەردەوامەکان، کاریگەریی هێزە ئیقلیمییەکان و دەرکەوتنی ئەکتەرە نوێیەکان، هەمیشە ناوچەیەکی پڕ لە ئاڵۆز و ڕوو لە گۆڕانکاری بووە. ئەم گۆڕانکارییانە کاریگەری ئەرێنیان لەسەر کورد هەبووبێت یان مەترسییان دروست کردبێت، ئەوە پشت دەبەستێت بە چەندین فاکتەری وەک دۆخی سیاسیی ناوچەکە، یەکگرتوویی کورد و پەیوەندییەکانیان لەگەڵ هێزە دەرەکییەکان. پرسی کورد وەک یەکێک لە گەورەترین نەتەوەکانی بێ دەوڵەت لە جیهاندا هەمیشە پرسێکی سەرەکی بووە لە سیاسەتی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. دۆخی کورد لە چوارپارچەی کوردستاندا بە تایبەتی لەم سەردەمەی گۆڕانکارییانە کە زۆر زۆر بە خێرایی ڕوودەدات پێویستی بە لێکۆڵینەوە و هەڵسەنگاندنێکی ورد هەیە. ئێمە لە بەرنامەی تایبەتی ئەمڕۆماندا هەوڵ ئەدەین ڕەهەندە جیاوازەکانی ئەم پرسە هەستیارە بخەینە ڕوو، لە گۆڕانکارە سیاسیەکانی ناوچەکەوە بگرە تا ئاسۆی ئاشتی لە تورکیە و داهاتووی ڕۆژاوا بە تایبەتی و کوردستان بە گشتی. و میوانی بەرنامەی تایبەتی ئەمڕۆشمان زۆر بەڕێز کاک ئەنوەر حسین ناسراو بە بازگەر، ڕۆژنامەوان و شرۆڤەکاری سیاسیە. کاک ئەنوەر بەخێرهاتنت. زۆر سپاس کاک هێمن. زۆر سپاست دەکەم بۆی کە داوەتی ئەم بەرنامەتان سپاس بۆ ئێوە. سپاست دەکەم. کاک ئەنوەر با یەکەم پرسیارەوە لێرەوە دەست پێ بکەم. خۆتان ئاگادارن ڕۆژهەڵاتی ناوەڕاست زۆر بە خێرایی خەریکە ئاڵوگۆڕ دروست دەکات. بەڕای ئێوە ئەم گۆڕانکاریانە بەرەو چ ئاراستەیەک دەڕۆن و چەندە مەربوتە بە بەرژەوەندیەکانی گەلی کورد؟ ئایا پێتان وایە ئەم بارودۆخە بەرەو باشتربوون دەڕوات یا مەترسیگەلێک لەسەر ڕێیە؟ زۆر سپاس کاک ئەمین. لە ڕاستیە ڕووداوەکانی خۆرهەڵاتی ناوەڕاست و ناوچەکە بە تایبەتی دوای ڕووداوەکانی حوتی ئۆکتۆبەر، شەڕەکانی نێوان حەماس و ئیسرائیل و دواتریش ڕووداوەکانی هەشتی دێسەمبەر ئاڵوگۆڕێکی گەورەی لە منتقەکە پێکهێناوە. یعنی جیهانی پێش حوتی ئۆکتۆبەر هەرگیز جیهانی دوای حوتی ئۆکتۆبەر نییە و نابێ. دەرەنجامی ئەو ئاڵوگۆڕانە بێگومان ئەوەیە کە دوو دەوڵەتی میحوەری لە منتقەکەیە کە تورکیا و ئێرانن پاشەکشەی گەورەیان کردووە و تووشی ئاریشە و کێشە و گرفتی زۆر بوون. هەرچی کۆماری ئیسلامی ئێرانە پێگە و نفوزێکی گەورەی هەبوو لە سای هیلالی شیعی کە لە ئێرانەوە هات بە عێراق تێپەڕی بۆ سووریا و تا جنوبی لوبناان. لەو بەشانە بە زۆری پاشەکشەی کردەوە. لە فەلەستینیش لەلایەن هاوکارەکانیەوە زەربەی گەورەیان خواردووە لەلایەن ئیسرائیلەوە. ئەوەندەی کە پەیوەندی بە تورکیاوە هەیە، تورکیاش بارودۆخی سیاسی ئارام نییە و بارودۆخی ئابووری خراپەوە، بەردەوام هەست بە نیگەرانی ئەو ئاڵوگۆڕانەکە و جگە لەسەر مەسلەی کەیسی فەلەستین و زۆر بابەتی ناوچەکە ململانیانە لەگەڵ ئیسرائیل. بەڵام ئێستا بە دوای ڕووداوەکانی حوتی ئۆکتۆبەر تورکیاش هەست بە نیگەرانی زۆرەکە. بۆیە بەشێک لە چاودێرانی سیاسی دنیا پێیان وایە ئەو ڕۆڵە و هەژمونگەرایی کە تورکیا و ئێران یان تاران و ئەنکەرە لە خۆرهەڵاتی ناوەڕاست هەیان بۆ لە ڕابردووە لێیان ئەستێندرێتەوە، ئەدرێ بە ئیسرائیل و عەرەبستانی سعودی. بۆ ئیسرائیل تەحسیل حاسڵە کە ڕۆڵەکەی چەنە کاریگەرە و دیزاینەری سەرەکی ڕووداوەکانی هەشتی دیسەمبەرە و کارەکتەری سەرەکی ڕووداوەکانی حەوتی ئۆکتۆبەرە و هەموو ئەو نەیارە سەرسەختانەی ئیسرائیل لە 48ەوە کە ئیسرائیل دروست بووە یەک یەک کۆتایی پێناون و ئەمە ڕووداوەکانی حەوتی ئۆکتۆبەر و پەلاماردانی لەلایەن حەماسەوە دەرفەتێکی گەورە بوو بۆ ئیسرائیل کە بتوانێت ئەجێنداکەی خۆی لە خۆرهەڵاتی ناوەڕاست جێبەجێ بکا و دیزاینی مەنتقەکە بکا و پەڕوباڵی هەژموونی ئێران و دۆستەکانی ئێران و دۆستەکانی میحوەر بکا لە مەنتقەکە. بەڵام بێگومان تورکیاش لەم بارەیەوە زۆر نیگەرانە، یەکیان لەو هەژموونگەرایی کە ئیسرائیل لە مەنتقەکە ئەیکا و دیزاینیەکە و دووەم ئەوەی کە ئەو ئەیویست لە سووریا مۆدێلێکی حکومڕانی بێتە سەرکار لە سای ئەحمە شەرع و هەتەشەوە کە بتوانێت هەم پێگەی جوگرافی و سیاسی خۆی لەو منتقا بەهێزکا و بتوانێ ئەوەی کە سەرکوتی خۆسەری دیموکراسی بکات لە ڕۆژاوای کوردستان یان پرسی کورد. بەڵام ئێستا دەرەکەوێت کە نەگەرمەی بۆ ناکرێ، زۆر نیگەرانە. دوێنێ ئێوارە لە دیداری ڕەجەب تەیب ئەردۆگان لەگەڵ سەفیری وڵاتانی یەکێتی ئەوروپا لە ئیستەنبوڵ کۆبوونەوەیەکی کرد. لە قسەکانی ئەوەی وت، وتی هەرگیز ڕێگا نادەین ئەوەی کە 100 ساڵ لەمەو پێشکردتان بە دابەشکردنی ناوچەکە و و ئاڵوگۆڕ پێک بێ، جارێکە ڕێگا بەوە نادەین. ئەوە دەلالەتە لەوەی کە تورکیا نیگەرانە و من دەمێکیشە وتوومە تورکیا لە پرۆسەی ئاشتیش کە دواتر قسەی لەسەرەکەین یەکێ لە هەرە نیگەرانە سەرەکیەکانی ئەوەیە کە ترسی هەیە لە پرسی کورد لەلایەن ئیسرائیل لەلایەن ئەمریکا و ئەوروپاوە و ئەم ترسەشی جێگای خۆیەتی کە بترسێ لەبەرەوەی ئاماژەکان وامان پێڵێن کە لەو لەو ئاڵوگۆڕانی کە لە منتەقەیە پێکاتوە لە دوای حوتی ئۆکتۆبرەوە کورد جێگە و پێگە موقعیەتێکی باشتری هەبێت. ئەم پرسی کورد زۆر بە باشی ئاماژەت پێکرد پرسی کورد بڵین لە سێ یان خر بڵین لە هەر چوار بەشەکەی کوردستان کورد لە ناوەندی ئەم ئاڵوگۆڕانەدایە بڵین بە گشتی کورد تایبەتەن پارتەکان چەندە ئامادەن بۆ ئەم ئاڵوگۆڕانە؟ و یەک پرسیاری تریش ئایا پێت وایە مەسەلەن چەندە ئیمکانی هەیە ئەم مەترسیانەی کە باست کرد ببێتە دەرفەت؟ ئا لە ڕاستیا خۆی ئەو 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 مەترسیانەی کە لەسەر تورکیا و ئێرانە باشترین دەرفەتن بۆ خەڵکی کوردستان و بۆ پێکهاتەکانی تری ناوچەکەش نەک بە تەنها بۆ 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 گەلانی ژێردەستی ناوچەکەش. لە ڕاستیا کاک میر هێزە سیاسیە کوردەکان ینی تحصیل حاصلە لە باشووری کوردستان ئەزمونێکە ئێستا ڕای ئەو هەموو نەخ ڕەخنە و کەم و کوڕیەکی هەیەتی و واقعیە و لە ڕۆژاوای کوردستان ئەزمونێک هەیە هەردوو ئەم دوو ئەزمونەیەکیان ئەزمونی باش و دەرەنجامی ڕووداوگەلی شەڕی کەنداوە شەڕی کەنداوی یەکەم و دووەمە و دووهەمیان ڕووداوەکانی ئەزمموی ڕۆژاوای کوردستانیش دەرەنجامی ڕووداوەکانی بەهاری عەربیە بۆیە تەسەورەکەین دەرەنجامی ڕووداوەکانی حوتی ئۆکتۆبریش ئاڵوگۆڕێک لە بەرژەوەندی خەڵکی کوردستان چ لە باکوور و چنان لە ڕۆژهڵاتیش پێک بێ لە باکوور بەو دەلیلەی کە پێشتر باسم کرد دیزایی ناوچەکە گۆڕاوە و بێگومان مەسەن شۆڕشی باکووری کوردستان کاریگەری لەسەر ڕۆژاوای کوردستانیش هەیە یا با بڵێم بە جۆرە لە جۆرەکان درێژەی ئەو شۆڕشەیە و ئەوەندەی کە پەیوەندی بە ڕۆژهەڵاتیشەوە هەیە مەسەن کۆماری ئیسلامی ئێران وەکوتم هەژمونی خۆی زۆر لە دەست داوە و زۆر پاشەکشەی پێکراوە ئەمە بێزم بێگومان بە قازانجی خەڵکی بزوتنەوەی شۆڕشگێرانی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە لەبەرەوە بە نظری من هەر هەم کام لە پارچەکانی کوردستان لە دوای ڕووداوەکانی حوتی ئۆکتۆبەر ئەسیان دەستکەوت و ئیمتیازی زۆرتر بۆ خۆیان بسننەوە یعنی تۆ دیقەت بە لە ڕۆژاوای کوردستان تورکیا نیەتی هەبوو کە کۆتایی پێ بێنێ بە دوای داگیرکردنی عەفرین و سەرێکانی و گرێسپی و ئەوانە پاشەکشەی گەورەی بە هەسەدە کرد بوو بۆی نەگەنە سەر دەریای سپی ناوەڕاست لە عەزاز و ئەوە و ئەیویست مەسەن کۆبانی و قامیشلوش ئەوانەش یان خۆی داگیریکا یان چەند جارێک دانوسانیان بوو ڕەجەب تەیب ئەردۆگان و بەشار ئەسەد چەند دانیشتنێکیان کرد بۆی کە تورکیا داواکەی ئەوە بوو کە هێزەکانی سووریا بگەڕێتەوە ناوچە کوردنشینەکان کەچی نەک ئەوەی بۆ نەکرا دیسان بینی هێزەکان هێزە کوردیەکان لەو منتقەیە بەهێزتر بوون و ئەمریکا بنکەی هێناوە لە کۆبانی دایناوە و فەڕەنسیەکان نەک هەر پشتیوانی گەورە ئەکەن، لەسەر زاری ماکرۆنی سەرۆکی فەڕەنساوە دیفاعی گەورە لە کورد دەکەن و بۆ مەعلوماتت یانی مەسەلەن دوێنێ دانوسانێکی تازە هەیە لە نێوان فەڕەنسا و ئەمریکا کە هەوڵەدەن هەسەدە و ئەنەکەسە ڕێکخەن. ئەم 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 هەوڵانەیان بۆ ئەوەیە کە بەڕاستی پرۆژەکانی تورکیا سەر نەگرێت لە منتقەیە و تورکیا زۆر نیگەرانە لەم هەوڵانەی ئەمریکا و فەڕەنسا و ئەڵمانیا و ئیتالیەکان لە خۆسەر. ئێ باشە بە شوێنەوەدا مەسەلەن لە دوای ڕووداوەکانی حوتی ئۆکتۆبەر هەرێمی کوردستان کێشەی زۆری هەبوو لە یەک دوو ساڵی ڕابردوو لەگەڵ حکوومەتی عێراق کەچی ئێستا خەریکە سەر لە نوێ ڕێگا دەن نەوتەکەی بفرۆشێتەوە کە پێشتر لە ڕێگای حکوومەتی پاریسەوە یا ئەو قەدەغی فرۆشتنی نەوتی هەرێم کرابوو و دوایەوە حکوومەتی ئەمریکا لە ماوەی تەنها لە ماوەی یەک ساڵی ڕابردوودا سەدان پارچە چەکی گەورە و قورس و بچووکی بە هێزی پێشمەرگە داوە و هەموو هێزی پێشمەرگە خەریکە وردە وردە یەکەخاتەوە و وەکو وتم زۆر جدین لە پرسی ئاشتی نێوان باشوور و باکوور. ئێ بە نظری من ئەمانە هەمووی دەرەنجامی ئەو ئاڵوگۆڕانن کە لەم منتقەیە کورد جێگە و پێگە و مۆقعەتێکی زۆرتری هەیە. ئەوە دەرەنجامی ئەو ڕووداوە سیاسانە بەڵام قسەکەوێت چەنە بۆ خۆیان موافقن و چەنە یەکگرتون و چەنە موحدن بێگومان من ئەوە زۆر نابینم کاتی خۆی کۆنگرەیەکی نەتەوەی هەبوو 2013 ئەوە زۆر زۆر باش بوو و هەموو هێزەکان ئەیانتوانی لەنا ئەو حرەکەتیان منسەجم بن و بتوان گوتارێکی یەکگرتویان هەبێ و ڕەنگە بێکێشەترین لایەنی ئەو ناو ئەو ئەو کۆنگرەیە هێزەکانی ڕۆژهڵاتی کوردستان بوون. چونکە مەسەلەن یەکێتی و پارتی یەکگرتوو نەبوون پارتی و پێکەکە کێشیان هەبوو لەسەر دەسەڵاتداری کۆنگرەکە و تەوزیعات و هەژمون و هەیمەنەی خۆیان پەکی کەوت بۆیە لە ئێستاە. بە نظری من ئەم ڕووداوانە ئەبێ وا بکە کە ئەم هێزە سیاسیانە لە فیدراسیۆنێکە لە هاوپەیمانەتێکە لە کۆنگرەیەکە لە چیەکە بەیەکەوە کار بکەن لە بەرامبەر هەموو دەستکەوتانی کە هەیە زۆرتر ئیسفادی لێ بکەن و ئەو مەترسیانش کە دێتە پێشی. بۆیە بە نظری من زۆر یەکگرتوو نین هێزە سیاسیە کوردیەکان. چونکە تۆ دیقەت بە یەکێتی و پارتیەوە چەند مانگە هەڵبژاردن کراوە نزیک و 5 مانگ نانتوانێت حکومەت هیچ هەوڵێکیش نەدراوە تا ئێستا بۆ ئەم ئامادە وەڵا لە ڕاستیە ئەو هەوڵانەی هەیە مەسەن لە ماوەی ڕابردوودا دانیشتنی نێوان بارزانی و مەزلوم عەبدی بوو بەڵام پێم وان نییە زۆر ئیجابی بێ و ئەو هەوڵانەش کە هەیە لە ژێر فشاری وەکوتم فەڕەنسا و ئەمریکایە بۆ ڕێکەوتنی نێوان ئەنەکەسە و هەسەدە بە جۆرێکی تر واتا ڕێکەوتنی نێوان پەکەکە و پارتی و ڕێکەوتنی نێوان یەکێتی و پارتی زۆر پڕکێشە و ئاریشەیە. و هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە لەم مەنتقەیە مەسەن فشارێکی زۆریان لەسەرە لە باشووری کوردستان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە ئەوانە هەمووی کاریگەری خۆیە بەڵام لەو ئەو هەلومەرجانەی کە هاتووتە پێش دوای حوتی ئۆکتۆبر نظری من وا پێویستەکە ئەم هێزە سیاسیانە موحدتر منسەجمتر نزیکتر بن لە یەکتر و دڵنیاشم ئەو ئاڵوگۆڕانەی کە ئێستا لە باشوور و ڕۆژاوای کوردستان ڕووی داوە و دەستکەوتی خەڵک خەڵکی کرێکار و زەحمەکێش و خەڵکی شۆڕشگێڕی کوردستان بەدەست هاتوون و لە داهاتووە لە ڕۆژهەڵاتیش ئەم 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 پرسە ئەبێتە جێی باس و گرنگی پێدرێ و ئەتوانێ هەنگاوی باش بنێ. بۆیە پێویستە ئەم هێزەکانی ڕۆژهەڵات لانی کەم هەلومەرجەکەیان جیاوازترە، سازتر و ئامادەتر و موەحەدتر بن کە من ئێستا ئەوەش نابینم بەڕاستی لە ناو هێزەکانی ڕۆژهەڵاتیشا ئەو یەکگرتووی و نزیک بوونەوە و مونسەجیمیە نابینم. باست لە پرسی ئاشتی کرد کاک ئەنوەر، جێی خۆیەتی مەش لێرە ئەم پرسیارە بێنینە گۆڕێ. خۆتان ئاگادارن لە ماوەی ڕۆژانی ڕابردوودا بەڕێز عەبدوڵا ئۆجەلان ڕێبەری زیندانی کراوی پارتی کرێکارانی کوردستان بڵێین پەکەکە پەیامێکی بڵاو کردەوە و لەو پەیامەدا وتوێتی کە دەبێ پەکەکە چەک دابنێت و خۆی هەڵوەشێنێتەوە. ئەم پەیامەی بەڕێز عەبدوڵا ئۆجەلان ئایا چەندە جوابی موسبەت وەردەگرێ؟ سەرەتا پێم بڵێ ڕای خۆتان، خوێندنەوەتان لەسەر ئەم پەیامە چییە؟ دواتر پرسی ئاشتی لە تورکیە چەندە دەچێتە پێش؟ ئایا ئەم پرسە وەکوو جارانە یا لە جاران باشترە؟ ئێوە چۆنی دەبینن؟ لە ڕاستیا دوای 26 ساڵ لە زیندانی ئۆجالان لە ئیمرالی و دوای 22 ساڵ لە خەبات و تێکۆشانی شاخ لە 78ەوە تا ئێستا پێکەکە هەمیشە تۆمەتبار کراوە بۆی کە گروپێکی تیرۆرستیە و خەڵک ئەکوژێ و نایەوێ ئاشتی بکە. بە دەرەنجام ئەم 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 بانگەوازەی عەبدوڵا ئۆجالان لە دوای ڕووداوەکانی حەوتی ئۆکتۆبەر وەکو خۆش خوێندنەوەی کردووە بۆ ئەو ڕووداوانە لە کتێبی مانیفستوی شارستانیەتی دیموکراسی لەوێ ساڵی 2010 بێگومان ساڵی 2010 لە بەرگی پێنجەمی مانیفستوی شارستانیەتی دیموکراسی کە بەرگری نامەیەکە بۆ دادگای یەکێتی ئەوروپای ناردووە لەوێ باسی ئەم هەلومەرجاکە کە هاتۆتە پێش و پێشی وایە کورد دەتوانێت هاوپەیمانی هەیە بکە لەگەڵ ئەمریکا و ئیسرائیل و یەکێتی ئەوروپا و و ئەو ئەگەر ئەگەر تورکیا ئەو چارەسەری پرسی ئاشتی کورد نەکا لە باکوور ئەم پرسە ئەکەوێتە دەست ئیسرائیل ئەمانەی هەمووی لە 2010 لە مانیفستۆی شارستانێتی وتووە بۆیە پێی وابوو ئێستا هەلومەرجێک هاتوتە پێشەوە کاتوانێ دەور و نەخشی ئاشتی بگێڕێ بۆیە 27 شوبات بانگەوازێکی کرد باس لە شۆڕشی پەکەکەوە و خەبات و تێکۆشانی خەڵک و و مێژووی گەلی کورد و ئەوانە و دوای چا داوای چەکدانان و هەڵۆشانەوەی پێکەکەی کرد. لە ڕاستیا هەموو حزبێکی سیاسی مەحکومە بەوەی لە هەر پرسێکی سیاسیا کەێتە پێشەوە پرسێکی ئاشتی کەێتە پێشەوە توانێت ئەو کارە بکە و و بانگەواز بکە و ئەمە بۆ خۆی لە ئاستی نێودەوڵەتی و ناوچەی و ڕێکخراوی ڕێکخراوگەلی جۆراوجۆر پێشوازی لێکراوە. وەکو وتم پەکەکە لە لیستی تیرۆر و وەکو حەرەکەتێکی سیاسی چەکداری عنف و توندوتیژییەکە. بەهەرحاڵ تا ئێستا بانگەوازەکەی زۆر لایەنی ئەرێنی لێکدراوەتەوە. بەڵام قسەکەوەیە مەسەلەن عەبدوڵا ئۆجالان پرسەکەی ڕاگەیاندووە زۆر باشە و پێکەکەش بەش بەشی خۆی نایکوتووە و نەناشی کوتووە بە کۆمەڵێک بە کۆمەڵێک مەرج و قەیدی تایبەتەوە ئەڵێ قبوڵمانە ینی ئەگەر ئەو ئەو ڕاگەیاندنەی یەکی شوبات پێکەکە وڵام بە عەبدوڵا ئۆجالانی داوەتەوە بیخوێنیتەوە خەتی بەژێرا بێنی ناڵێن بەڵێ ناڵێن بەڵێ okay بەسەر چاو هەموو شتێک تۆ okay نەخێر با بارحاڵ پێکەکە جوابێکی تا ڕادەیەک. مسبەتی یاوەتەوە کە پێم وایە بەدڵی ئۆجالانیش نییە ئەوە هیچ کە بەدڵی تورکیا نییە جوابەکەی قەندیل. ئەوەش دەرەنجامی چیە؟ دەرەنجامی ئەوەیە کە خۆیان هێشتا بەگومانن و خۆیان پێیان وایە دەوڵەتی و تورکیا نایەوێ ئەم پرسە بەرێتە پێش. اینجا خاڵی دووهەم ئەوەیە کە تورکیا ئەبێ چی بکە لەم پرسەیە. تورکیا لە کاتێکە سەرۆکە زیندانی کراوەکەی پەکەکە ڕاگەیاندنێکی داوە کە شەڕ کۆتایی دێ و چەک دانێن و پێکە هەڵەوەشێتەوە. ئەمەیە کە تورکیا ئەیویست، ئەمەیە کە ئەردۆگان ئەیویست، ئەمەیە کە باخچەلی ئەیویست و لەو سەریشەوە پەکەکە ئەمەوتوە. کەچی ڕەجەب تەیب ئەردۆگان هەموو ڕۆژ دێ press conference ەکە ئەڵێ ئەمانە تیرۆرستن چەکەکانتان دانەنێن لەگەڵ چەکەکانتان ئەتان نێژین و ئەبێ ڕۆژاوای کوردستان کۆتایی پێبێ و ئەبێ پەکەکە بێتە خوارەوە بێ قەید و مەرج. ئینسان کاتێ گوێی لەم قسانە بێ دیسان ئەگەڕێم و سەر خاڵی یەکەم تورکیا لە بڕوابوون و باوەڕبوونی بە مەسەلەی کورد و پرسی ئاشتیەوە نیە، ئەوەندەی مەترسی هەیە لە دەرەنجامی ئەو ڕووداوانەی کە لە مەنتیقەکەی دوای حەوتی ئۆکتۆبەر هاتۆتە پێشەوە، ئەمەیە ئەیەوێ ئەمە تێپەڕێنێ، ئەگەر نا باوەڕی وەک خۆیان مەسەلەن خێرە ئەوان سەد ساڵە نکوڵی لە بوونی کورد دەکەن، خێرە ئەوان سەد ساڵە باس لەوە ئەکەن تورکی بەختەوەر، تورکی باش ئەوەیە کە لە گۆڕستانە، تورکی باش دەوڵەتی کوردی لەسەر مانگیش بێ ئەوان دژنی، ئەمە تورکی شاخاوین، خۆ ئەمە مانیفێستی کەمالیزمە کە ڕەجەب تەیب ئەردۆگان و باخچەلی و کێوکێ لەسەری ڕۆن. خێرە تۆ لە ماوەی سەد ساڵی ڕابردوو بە تا باسی ئەم سەد ساڵە ئەکەم، باسی سەردەمی ئیمپراتۆریەتی عوسمانیش ناکەم، خێرە تۆ نەفی کورد بوون و گەلی کورد و جینۆساید و قەتڵ و عام و زیندانی و ئەوەکەی کەچی ئێستا مەسەلەن هاتووی داوای پرۆسەی ئاشتیەکەی پرۆسە ئاشتیەکەش بە چۆن بە دیزاین و هەلومەرجێک کە خۆی ئەیەوێ ئەوە پەکەکە بێ قەید و مەرج چەک دانێ بێتە خوارەوە لە شاخ و عەبدوڵا ئۆجالان ئەوەی کە ئەوانیانێ ئەوە بکە و خۆشیان ئێستا یەک بچووکترین هەنگاویان نەناوە. باشە یعنی قسەکەەوەی ئینسان بۆی جێگای بەڵێ پرسەکە باشە قسەکانی وەجالانیش بە شوێنی خۆی باشە ئەتوانم خەت بە شێر هەندێک قسەکانی شابێنین کە ڕەنگە ڕەنگە پێویستی نەکردایە بەڵام ئەمن کاگەمیر ئەمە من تۆ لێرەوە ئەم قساناکەین یا خەڵکێکی تر لە دەرەوەی 26 ساڵ زیندانی ئینفرادی ئەم قساناکە تۆزێ فەرقی هەیە ینی بەڵام بار حاڵ بە نظری من ئەم ئەم بەحسە بەحسێکی گرنگە ئەگەر بکەوێتە سەرسکەی خۆی بەڵام من وتم بەو بەو تەجرەبەیەی بەو ئەزمونەی بەو فاکتانەی کە لەبەر دەستمانایە سەبارەت بە دەوڵەتی تورکیا پێناچێ دەوڵەتی تورکیا. زۆر شتیش لە پشت پەردەیە مەعلوم نیە. پێناچێ دەوڵەتی تورکیا بەم هەنگاوانە ڕازی بێ و قەناعەت بکا. هیچ هیچ هەنگاوێکی نەناوە. لەبەرئەوە بێ ئێمە یەک یانی مەسەلەن پێکەکە لە دوایین ڕاگەیاندنی خۆیان یەکێ لە داواکاریەکانی ئەوەیە کە عەبدوڵا ئۆجالان ئازاد کەن لە زیندانە ئازادی کەن و لە شوێنێک بێ و دوایش داواکەن بێتە قەندیل بەشداری کۆنگرەکە بکە یان لە شوێنێکەوە لە ئیستەنبوڵەوە بەشداری کۆنگرەکە بکە و پێکەکە لە قەندیل ناشارێتەوە کە ئەوان گوێڕایەڵی بیروباوەڕەکانی سەرۆکەکەیانن و ئەوان عەبدوڵا ئۆجالان و ئاپۆ بە قەولی خۆیان چی بڵێ ئەوە جێبەجێکەن و پرسی ئاشتی پرسی شەڕ تا ئێستا ئەو بەڕێوەی بردووە لە ڕابردوو پرسی ئاشتیش هەر ئەو بەڕێوەی بە بەڵام جەمیل بایک لە سێنزەی دووی 2025 یعنی دوو هەفتە لەوە بەر لە دیدارێکی گرنگی ستێرک تیڤی تەلەڤیزیۆنەکەی خۆیان ئەڵێ پرسیارەکە لە جاری یەکەم ئەوانە بێ سیستەمی گۆشەگیری سەر ئۆجالان لابەرن، سیستەمی گۆشەگیری ئیمرالی هەڵوەشێنەوە، ئۆجالان بێتە دەرەوە ئازاد بێ بزانین چی ئەڵێ. دوایی خۆشی ئەپرسێ ئەڵێ ئەگەر پێکەکە چەک دابنێ پرسی کورد چارەسەرە بێ؟ هەر خۆی ئەڵێ نا. ئەڵێ ئەگەر ئۆجالان بانگەوازی کرد کە ئێمە چەک دابنێین وەک پەکە هەڵوەشێنینەوە پرسەکە چارەسەرە بێ؟ ئەڵێ نا. موراد قەرەیڵانیش دوو هەفتو لەوەبەر عەین قسەی کرد. وتی، ئێمە ڕێز لە هەموو بۆچوونێکی ئۆجالان ئەگرین، پێش تەبعەن ڕاگەیاندنەکەی ئۆجالان، بەڵام ئێمە ئامادە نین چەک دابنین بەبێ ئەوەی کە سەرۆکەکەمان ئازاد نەکرێ و بزانین چی ئەگوزەرێ. بۆیە بە نەزەری من هەموو ئەمانە جێگای پرسیارە. من بەش بە حاڵی خۆم گومانم زۆر لە هەنگاوەکانی تورکیا هەیە، بە تایبەتی باخچەلییەک، دەوڵەت باخچەلییەکی سەرۆکی مەهەپەی فاشی، توندڕەوی متەتەڕیفی نەتەوەپەرستی نەژادپەرست، ئێستا هاتووە ئەڵێ من دەست هەڵناگرم لەم دەست درێژترنی کردوومە وە قبوڵیشی ناکەم کەس پرۆسەکە تێک بە خۆی ئەسڵەن خۆی پرۆسەکەوان تێکیان داوە خۆی ئەسڵەن ئەو هەمە جێت و شۆڤێنیت و قەتڵ و عامی کە کردویانە خۆ ئەوان کردویانە ئێمە ڕەنگە ڕەغمی ئەوە ڕەخنەمان لە سیاسەتی پەکە هەبێ بەڵام هەموو حرەکەتێکی سیاسی کوردی بە درێژایی مێژوو کە دروست بووە، دەرەنجامی نکوڵی کردن بووە لە بوونی گەلی کورد و مافەکانی، چ لە باکوور چ لە ڕۆژهەڵات. مەسەلەن کۆمەڵە. بۆچی لەم شاخەیە؟ بۆچی خەباتی چەکداریەکە؟ بۆچی خەباتی شۆڕشگێڕانەکە؟ دەرەنجامی نکوڵیکردنە لە مافەکانی خەڵکی کوردستان و کرێکار و زەحمەتکێش. نەبوونی زمانی کوردییە، نەبوونی ڕێکخراوەی دیموکراتییە، نەبوونی ئازادییەکانە، قبوڵ نەکردنی خەڵکی کوردستانە، قبوڵ نەکردنی مافی کرێکار و زەحمەتکێشە. خود دەرەنجامی ئەمەیە خەبات و تێکۆشانی لێکەوتۆتەوە. بۆیە لە هەلومەرجێکا کە دێتە پێشەوە گەر کۆماری ئیسلامی ئێران بیویستایە لە ڕابردووە ئەیتوانی دەستی ئاشتی درێژ کا بە دابینکردنی مافەکانی خەڵکی کوردستان. خۆ ئەم پرۆسانە لەسەر لە زۆربەی دنیا ڕووی داوە. مەسەلەن لە نێوان یاسر عەرەفات و ئیسحاق ڕابین و شمعون پۆرز لە ئیسرائیل و فەلەستین ڕوویدا تا ڕادەیەکی باش چۆتە پێشەوە. باشە لە بینی نیلسۆن ماندێلا و دیکلێرکی ئەفریقای باش ڕوویداوە هەنگاوی باشی بڕی و ئێستا ئەفریقای باش یەکێکە لە هەرە دەوڵەتە دیموکراسیەکانی دنیا. بۆچی مەسەلەن تورکیا ئەمە ناکا ئێران ناکا؟ بە نظری من تورکیا ئەگەر لە پرسەکەیا جدیە ئەبێ هەنگاو هەڵگرێ. بەڵام ئەو نە ئەو ئەو دیس ئەو هەم ئەو هەموو خۆر کاگەمی تورکیا هەموو خۆرهەڵاتی ناوەڕاستی بە جۆرێگەوێ کە خۆی دیزاینیکە یعنی چۆن یعنی لە سووریا حاکمیەتێک بێتە سەر کوردەکانی بۆ دەرپەڕێنێ لە ڕۆژئاوای کوردستان باشە بۆ خۆی نەوت و گاز و بەرهەمە سروشتەکانی سووریا بدزێ مەسەن لە لیبیا چیە ویست لە لیبیا کەوبووە ململانێی نێوان دوو هێزەکەوە، خۆ لە دڵسۆزی نەبوو بۆ لایەنێکیان، بەڵکو چاوی تەماعی لە نەوت و غازی سروشتی ئاوەکانی دەریای سپی ناوەڕاست بوو لە سنوورەکانی لیبیا و تاڵانی کرد. ئێستا لە ئاوەکانی سۆماڵ ئەگەڕێ بۆ چییە؟ بۆ دەرهێنانی نەوتە. و چاوی تەماعی کە لە کەرکوک و مووسڵە بە خەونی ئیمپراتۆریەتی عوسمانی و بە خەونی بردنی سەرچاوە وزەی ئەو مەنتقەیە. تورکیا مەسەلەن پرۆسەی دیزاین پرۆسەی ئاشتیشی ئەو بەو دیزاینەوە کە خۆی کە قەندیل نەمێنێ پەکەکە لە ما عەبدوڵا ئۆجالان لە ماڵێک دانرێ خۆی چی بیکا ئیتر مەسەلەن دەم پارتی هەبێ و هەندێک جار هەندێک ئەندام پەرلەمانیان هەبێ و سەرۆک شارەوانیان هەبێ کەی ویستی لای با و ئاوا دیزاینیەوێ ئاوا دیزاینی ناوێ نفوز و جوگرافیایەکی 25 ملیۆنی کورد حاکمیەتیان هەبێ یا ئەوەی عەبدوڵا ئۆجالان نەیڵێ دەوڵەت نەتەوە نا خۆسەری دیموکراسیان هەبێ هەر خۆ بەڕێوەبەری ئەوەی ناوێ بە نظری من ئەوەی ناوێ بەڵام لەگەڵەوە شا ئینسان زۆر ڕەشبین نەبێ بۆی کە هیوادارم ئەم بۆچوونانەی ئێمە وانەبێ بەڵکو دەوڵەتی تورکیا عقلیەتی تورک و عقلیەتی دەوڵەتی تورکیا گۆڕانکاری گەورەی بەسەر هاتبێ کە بتوانێت و هەلومەرجە بخوێنێتەوە و تێبگا لەوەی کە کاک ئەمیر مەسەلەن پەکەکە لە ساڵی 1970 ەوە دامەزراوە باشە لە 1974 خەباتی چەکداری دەست پێ کردووە لە 84ەوە تا ئەم لەحزەیە کە باسێکین تورکیا هەموو ئیمکاناتێکی سەربازی خۆی بەکارهێناوە بۆ لە ناوبردنی پەکەکە بۆی نەکراوە یعنی لە لە 91ەوە ئۆپراسیۆنی گەورە گەورەی ئەنجام داوە ئۆپراسیۆنی گۆچانی یەک و دوو و دوایی دێتە سەر ئۆپراسیۆنی مەسەلەن چنگی هەڵۆ و چنگی قفڵ و نازانم چی ئۆپراسیۆنی زەبەلاحی بە پشتیوانی ناتۆ بەڵام پەکەی بە خەباتی ڕێگای چارەی سەربازی بۆ حل نەبووە باشە سەرۆکەکەیانی گرت ئەم حرەکەتی بۆ حل نەبووە و ئێستا ئەوێ لە ڕێگە وەکو یەکێ لە نووسرە تورکەکان ئەڵێ ئەڵێت دەوڵەتی تورکیا ئەوێ پەکەکە لە ڕێگای ئۆجالانەوە هەڵوەشێنێتەوە ئەمە پێش بانگەوازەکەی ئۆجالان ئەمەی نووسیوە تورکیا ئەمەیەوێ بە نظری من بەڵام بارحاڵ پێکەکە ئامادەی دەربڕیوە بۆ پرسی ئاشتی بەڵام قسەکەم ئەوەیە ئەوەندەی من لە وتارەکانی سەرکردایەتی پەکەم بینیوە ئەم ماوەیە و پێشتریش چ جەمیل بایک چ مراد قەرەیڵان کە بە باڵە ڕاستەکەی ناو پێکەکە نزیک لە ئۆجالان ناسراون مخالفی دانان و هەڵوەشانەوەی بێ قەید و مەرجی پەکەکەن ئەوە ناکەن هەرچی باڵە چەپەکەیەتی ئەوەی تا ئێستا هیچ قسەیەکی نەکردووە تا ئێستا باڵە چەپەکەی پێکاکە دۆران کاڵکان و هاوڕێکانی هیچ قسەیەکیان نەکردووە. ئەو مەعلوماتێکیشت پێ بڵێم لە قەندیل ئێستا یەکەم پێکەکە خەریکی دروستکردنی مەسەن لیژنەیەکە لە کۆمەڵە خەڵکی شارەزا و پسپۆڕ چ لە پارچەکانی تر و لای خۆشیان بزان چی بکەن و پرسیارەکەن و هەنگاوەنێن بۆی کە بۆ پرسەکە جوابگۆی چیتریان هەبێ و لە هەلومەرجێکە کە پرسەکە ئەبێ بە جددی چی بکەن نەخشە ڕێگایەکیان هەبێ خەریکی ئەوەن بەڵام و بیر لەوەش ئەکەنەوە کە کۆنگرەیەک بەستن لە قەندیل لەوێش دیسان ئەو بەحسە بخەنە بیخەنە بەحسی جددی خۆیان بەڵام ئێستا ئەوەندەی من بزانم لە قەندیل پێکاکە سەرکردایەتی پێکە ئاوای لێ هاتووە بەشێکیان تەیدی پرسەکەکەن بەشێکیان تەواو مخالفن بەشێکیشیان خەتی وەسەتن پێویستیان بە تەوزیحی زیاتر هەیە بۆیە ینی ئەمە زۆر گرنگە کە قەندیل زۆرتر لەسەر ئەم پرسە بوەستێ و. ڕاستە سەرۆکەکەیانە، بەڵام سەرۆکێک 26 ساڵیش لە زیندان لەژێر دەسەڵات و چاودێری دەزگای میت ئیمکانی هەیە مەسەلەن تورکیا سوء ئیستفادەی لێ بکە، ئیستغلالی بکە، بەکاری بێنێ. بەڵام بارحاڵ هیوادارم تورکیا ئەو ئەو بۆچوونانە هەمووی لەبەر چاو بگرێ و پرسی کورد بە جۆرێک چارەسەر بکە کە قەناعەت بە پێکەش بکە لە قەندیل بێتە خوارەوە. دەست خۆش کاک ئەنۆ، دیارە ئەم پرسی ئاشتی لە تورکیا قسە زۆر لە خۆ دەگرێت و دەبێ ئێمەش چاوەڕێ بین لە ڕۆژانی داهاتوودا بزانین چی دیکە ڕوو دەدات. بەڵام با بێینە سەر بەشەکانی تری کوردستان. لە پرسیاری ئەوەڵدا زۆر بە جوانی ئاماژەت بە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕۆڵ و دەوری نەخشی وڵاتانی زلهێز. بەڵام ئێمە دێینە سەر خودی سووریا. ئەگەر باسی ترەمپ بکەین، ترەمپ یانی ئینسانێکی معامەلەچییە و هەموو شتێکی هەر بۆ فرۆشە. بەڵام ئێستا لە سووریا دوو ئەکتەر، دوو دانە وڵات کە دەوری سەرەکی ئەگێڕن و ڕۆڵیان هەیە لەوێدا و دەیانەوێت هەر کامێکیان بۆ خۆیان داهاتووی بڵێین سووریە دیاری بکەن. بە لەبەرچاوگرتنی ئەمانە بەڕێزتان چارەنووسی ڕۆژاوا چۆن ئەبینن؟ یانی زۆر دووریش نا، نزیکتری. ئێوە چۆنی ئەبینن ڕۆژاوا؟ لە ڕاستیا وەکو وتم ڕۆژاوای کوردستان دووەم ئەزموونی کوردە لە دوای ڕووداوەکانی بەهاری عەرەبی لە 2011ەوە پێکهاتووە و بخۆی دەور و نەخش و جێگا و مەوقعیەتێکی باشی پەیا کرد. یەکیان ئەوە بوو کە لە ڕاستیا درێژکراوەی پێکەکەیە، هەسەدە. دووهەمیش ئەوەیە کە حوکمڕانی هەسەدە و خۆسەری دیموکراسی و کانتۆنەکانی خۆراوە لە 2012ەوە توانی ئەزمونێکی باش پێشکەش بکە و لە باشووریش باشتر و قوربانیدان و خۆڕاگریی گەورەیان تۆمار کرد بەرامبەر چ بە تورکیا چ بە داعش چ بە تەنها ڕژێمی بەشار ئەسەدیش هەموو ئەوانە وای کرد focus ی ئەمریکا و ئەوروپای بخرێتە سەر و داکۆکیان لێ بکەن. و ئەمە لە ژێر مەترسی دەوڵەتی تورکیایا بوو تا ڕووداوەکانی هەشتی دیسەمبەر و ڕوخانی بەشار ئەسەد، بەڵام بە دوای ئەوە ئێستا وەکو وتم پێشتریش باسم کرد فەڕەنسیەکان زۆر جدین لە پشتیوانیکردنی ڕۆژاوای کوردستان و بەریتانیەکان و ئەڵمانەکان و ئیتالیەکان لەوێ هەن و دامی ئەم پرساکەن و ئەمریکەکانیش وجودیان هەیە. گەورەترین مەترسی بەردەم ڕۆژاوای کوردستان تورکایە و هەموو هەوڵێکیشی دا کە ئەم پرسە کۆتایی پێ بێنێ، بۆی نەکرا. و پێش پرۆسەی ئاشتیش هەوڵی زۆری دا کە بەنداوی تشرین و پردی قەرەقۆزاق و ئەوانە بگرێ، بۆی کە بتوانێ مەسەلەن پرسەکە بە شکڵێک ئاڕاستە بکا. و وەرحاسڵ ئەگەر لە داهاتووە پرسەکە سەری گرت لەسەر مێزی گفتوگۆ وەکوو کار بەکاریان بێنێ، بەڵام ئەمەی بۆ نەکرا. و تورکیا خۆشی ئەزانێ ئینرژیەک کە ڕۆژاوای کوردستان وەریەگرێ لە قەندیلەوەیە. بۆیە ئەیەوێ لەگەڵ پێکەکە چارەسەری ئەم بابەتە بکات تاوەکو ڕۆژاوای کوردستانیش کۆتایی پێ بێنێ یا لانی کەم بە شکڵێک بێ کە لەوە زیاتر پەرە نەسێنێ. چونکە تورکیا یەکێ لە گومانەکانی کە وەک وتم لە دوای ڕووداوەکانی حەوتی ئۆکتۆبەر مەترسیە جدیەکانی ئەوەیە کە پێی وایە ڕۆژاوای کوردستان بە دەرەنجام ئەبێ بە دیفاکتۆ ئەبێ بە دیفاکتۆ و سنووری بە سنووری تورکیاوەیە، بە باکووری کوردستانەوەیە. وەکو هەندێ لە چاودێران ئەڵێن لەو پڕۆژەی داودی ئیسرائیل کە هەیە، لەو پڕۆژەیە بەشێک لە شارەکانی تورکیا وەکو مەڕەش و هاتای و ئەمانە ئەخرێنە سەر ڕۆژاوای کوردستان و کوردەکان لەم بارەیەوە ئەچنە سەر دەریای سپی ناوەڕاست و ئەم دوو پارچەیە لێگەدرێ و دوایی هەندێک بۆچوون ئەڵێن بە دوای ڕوخانی ڕژێمی بەسارە دەرکەوتووە کە غازێک کە لە خاکی سووریایە هەیە تەسەورەکرێن 26 تریلیۆن مەتر سێجا غازە و ئەمە سەروەیەکی زۆر گەورەیە بۆ ئێستای ئێستای سیاسەتی وزە لە جیهاندا و بەشێکی زۆریش لەمە ئەکەوێتە ناوچە کوردنشینەکان و بەتایبەتی شاری حەسەکە بۆیە ئەڵێن ئیسرائیل نیازی هەیە حەسەکە بە چەمچەماڵەوە گرێ بداتەوە. ئەو ئەو مەنتقە غازیە کۆنترۆڵی بکا، تورکیا لەمەش نیگەرانی هەیە و ئەو خەونەی کە هەیەتی لە دوای ئیمپراتۆریەتی عوسمانیەوە و لە دوای جەنگی جیهانی یەکەمەوە کە کەرکوک و مەسەلەن موسڵ بخاتەوە ژێر دەسەڵاتی خۆی، ئەمە ئەمەش بۆیە بێتە مشکیلە و دواجار لە یەک دوو مانگی ڕابردوو حکوومەتی عێراقی ڕێککەوتنێکی لەگەڵ کۆمپانیای نەوتی بەریتانی کردووە کە کەرکوکیان داوەتە دەست ئەو بۆ ماوەی زیاتر لە 20 ساڵ و ئەمە دەلالەتە لەوەی کە تورکیا حەز دەکات بەربەستی بۆ دروست دەکرێ. بۆیە تورکیا تورکیا یەکێ لە هەرە هامە گرنگەکانی ئەوەیە کە کورد هیچ نەبێ لە مەنتقەکەیە و دووهەم دەستی بگا بە سەرچاوەی نەوت و غوزە لە مەنتقەکەیە. خۆشی لەناو هاوکێشەکاندا نەدەدیەوە. بەڵێ بێگومان. جا بۆیە ئەڵێم تورکیا لە ڕۆژاوای ئێستا گەورەترین مشکیلەی تورکیا لە منتقەکەیە بوونی کوردە بە سنوورەکانیەوە لە ڕۆژاوای کوردستان. بەڵام ئەم ئەم خۆسەری دیموکراسی بۆ خۆی وەکوتم بۆ بە دیفاکتۆ هێزێکی گەورەی هەیە و لە ئاڵوگۆڕەکانی ئێستای سووریاشا کە پێکهاتووە پێناچێ حکوومەتی تازەی سووریا بە ئاسانی بتوانێت کۆنتترۆڵی هەسەدە و ناوچە کوردنشینەکان بکات بە تایبەتی دوێنێ دوێنێ بنیامین ناتانیاوی سەرەک وەزیرانی ئیسرائیل ئاگاتان لێ بووتی ئێمە پێویستە پشتیوانی لە کوردەکان و دروزەکان بکەین. ئەمە ئەم قسانە ڕەنگە قسەی ناو میدیا بن، بەڵام لە ڕاستیە ئیسرائیل بۆی کە سووریایەکی نائارام و پشێو و ناناوند و بەهێز دروست نەبێ پێویستی بەوەیە پشتیوانی کوردەکان و دروزەکان و کوێ و کوێ بکا. ئیسرائیل خۆی نایەوێ دەوڵەتێکی سووریای بەهێز دروست بێ. ئەوەندەی من مەعلوماتیشم هەبێ ئیسرائیلیەکان لەگەڵ چەند جار لەگەڵ مەزڵوم عەبدی دانیشتوون و تەنانەت ئاگاداری پارتی دیموکراتی کوردستانیشان کردوتەوە کە لە سنوورەکانی زۆر فشار نەخاتە سەر هەسەدە لە سنووری نێوان سمێلکا و فیشخابور لەگەڵ ڕۆژاوای کوردستان و لەم ماوەیانەیە دیداری زۆریان بووە و ئیسرائیلەکان فشار زۆر لە ئەمریکاکەن کە ناوچ سووریا بەجێ نەهێڵێ و پشتیوانی لە کوردەکان بکە و پێکاکاش پەیوەندی لەگەڵ ئیسرائیل هەیە و هەموو ئەمانە وا کە ئەمانە ئاماژەن بۆی کە ئیسرائیل ئەیەوێ ڕەنگ نییە لەبەر خاتری کورد بێ بەڵام لەبەر خاتری ئەوەی سووریایەکی موحدی یەکگرتووی بەهێز دروست نەبێ کە شەرع و هاوشێوەکانی تایە باڵادەست بن پشتیوانی لە خۆسەری دیموکراسی بکە ڕۆژاوای کوردستان بە نظری من چانسێکی باشتری لە ڕابردووی هەیە. چانسێکی هەنگاوی باشی هەڵێنا. بێگومان هەنگاوی باشی هەڵێناوە. مەسەلەن هێزێکی موحدی یەکگرتووی هەیە و هێزێک نییە تەنانەت بۆ پارە و بەرژەوەندیش بێ، هێزێکی عەقایدی و ئیدۆلۆژی و بە بیروباوەڕە و لە هەموو ئەو پرسانەی کە هاتۆتە پێش لە شەڕی مەسەلەن داعش گەورەترین داستانیان تۆمار کرد، لە شەڕی مورتەزەقەی تورکیا ئەوەی بە ناوی سوپای نیشتیمانی سووریای ئازاد وانە گەورەترین سەرکەوتنی تۆمار کردووە و لە بەرامبەر ڕژێمی ئەسەدیش پەیوەندیان هەبوو بەڵام ملی نەدا و بەریشی گرتووە بەو هەمە هێرشە هەمەجیانی تورکیا و بەرژەوەندیەکانی ئەوروپاش دەپارێزێت تا ڕادەیەکی زۆر و سیاسەتی چەکا لە منتقەیە وەکو وتم بۆ معلوماتی سەیرکە لە ڕووداوەکانی هەشتی دیسەمبەر ئیسرائیل یەک یەک هەموو ئەو جبەخانانەی حکوومەتی سووریای بۆردومان کردووە هەرچی چەکی قورسی تیا بووە ماعەدا ئەو جبەخانانە نەبێت کە لەژێر هەسەدەیا بوون مەسەلەن لە دێرەزوور و حەسەکە و قامیشلو چەکە قورسەکانیان هێناوەتە دەرەوە ئەنجا بۆردومانی کردووە مەسەلە دەلالەتە لەوەی کە ئیسرائیل جێگە و پێگەیەک مۆقعیەتێک بۆ هەسەدە و بۆ ڕۆژئاوا ئەبینێ و لەم پرسی دیموکراسیەیە ئەگەر سەرکەوێت جێگا و پێگە و مۆقعیەتێکی باشتر دابینەکە هەرچەندە ئەوەی کە کاک سەید ئیبراهیمیش هەیڵێ تورکیا یەکێ لە ئامانجە سەرەکییەکانی لە پرۆسەی ئاشتی لەگەڵ پکەکە لەناوبردنی پرسی ڕۆژئاوای کوردستانە، ئەمە دەقیقە. تورکیا ئەیەوێ بە هەر نرخێک بێ، پرسی دیموکراسییە، پرسی نازانم ئاشتییە، بە شەڕە ڕۆژئاوای کوردستان کۆتایی پێ بێنێ. بۆیە یەکێ لە خاڵەکانی ئەوەیە کە بە نظری من ئەوە ئەوە وا ناکەوێتەوە تورکیا وەختێک کە لە پرسی ئاشتیا بێتە سەر مێزی گفتوگۆ لەگەڵ پەکەکە ڕێکەوێ ئەگەر جدی بێ پرسی کورد لە هەموو مەنتەقەکەیا پێشەکەوێ و ئاشتی بە خۆیەوە بینێ و ئێرانیش ناچارە بێ ملدا بۆ ئەوە ئەگەر بە ڕەغبەتی خۆی بێ. پرسیارە ئەم پرسی ئاشتیە دیارە کاریگەری لەسەر هەموو بەشەکانی کوردستان دەبێت. بێگومان وایە. بینە سەر خودی باشووریش لە قسەکانی پێشتردا باست لە جێگە و پێگەی کۆماری ئیسلامی کرد ئەم هێلالی شیعەی کە خۆی پێی وابوو کە دەبێ ببێت ئەمە تێکشکاوە لە حەماسەوە بیگرە لە حزبوڵڵاوە بیگرە سووریای کە کامل لە دەستدا یعنی ئەستا خودی کۆماری ئیسلامی زۆر لاواز بووە بەڵام لەم لاوە تورکیە بەهێز بووە بە بەهێزبوونی تورکیا و لاوازبوونی تورکیا هەرێمی کوردستان و باشوور چۆن دەبێت ئێوە پێتان وایە باشوور هەر ئاو بمێنێتەوە؟ لە ڕاستیە باشووری کوردستان و بارودۆخە سیاسیەکەی و جوگرافیا و جیۆپۆلەتیکەکەی و اقتصادەکەی و پەیوەندیەکانیان هەمووی دابش بووە بەسەر دوو وڵاتی ئێران و تورکیا یەکێتی و پارتی بە نظری من چەنە تورکیا و ئێران پاشەکشە بکەن ئەوەنە بارودۆخی باشووری کوردستان باشترە بێ هەرچەندە ڕەنگە یەکێتی پارتی وای نەبینن بەڵام بە نظری من چەنە ئێران زەعیف بێ باشووری کوردستان بەقوە دەبێ چەنە تورکیا زەعیف بێ هەرێمی کوردستان و باشوور کوردستان بەقوە دەبێ پارتی ینی مەسەن تورکیا ڕەنگە دامی پارتی دیموکراتی کوردستان بکە لە هەلومەرجێکە بەڵام ئەوان خۆیان ئەڵێن کورد یەک یەک شتە. ئینجا هەمووی ئەوەیە کە مەترسین لەسەر بەرژەوەندی گەلی تورکیا بەڵام وەکو تاکتیک بەکاریێنێ بۆ بۆ هەلومەرجێکی تایبەت بە نظری من وانە بەڵام باشووری کوردستان. ڕەخمی ئەوەی پێش سەرەتای بەرنامەکەش وتم گلەیی زۆر لەسەرە، ڕەخنەی لە زۆر لەسەرە، گەندەڵی و فەسادی ئیداری و کێشە و گرفتی و ململانێی یەکێتی و پارتی و هێزە سیاسییەکان و فەوزایەکی زۆر هەیە، بەڵام لەگەڵ هەمووانەیە دەستکەوتێکی گەورەیە بۆ خەڵکی کوردستان. بە نظری من پاشەکشەکردنی ئەلەم هەلومەرجە کارێکی لە ئیمکان ناتۆ، یعنی پێشڕەفت دەکا بەس پاشەکشە ناکا. بۆ؟ مەسەلەن ئەوە وتمان ئەوە هەلومەرجی ئێرانەکەی بینی، ئەوە هەلومەرجی تورکیایەکە بینیمان، ئەوە هەلومەرجی سووریایە، ئەوەش هەلومەرجی عێراقێکە مەسەلەن ڕۆژانە کێشیان هەیە و ڕۆژانە لەژێر چاوەدێری چڕی ئیسرائیل و ئەمریکایان و حکوومەت عێراقی هەمیشە خوازیاری ئەوەیە کە ئەمریکا بەیانیەک هەڵەسن بڕیارێکی نەدابێ گەمارۆی زۆرتریان بخاتە سەر و بارودۆخیان لەوە خراپتر بێ. ئیسرائیل بۆردومانی بنکەیەکی حەشدی شەعبی نەکردبێ بەڕاستی و ئەیانەوێ خۆیان لە هەژمونی ئێران دوورخەنەوە. لە حاڵدا بە نظری من خەریکی ئەوەن کە دیسان لە پرۆسی سیاسی تازە فۆرمێکی تازە لە نێوان سۆدانی و سەدر و تەنانەت پارتی و سنیەکان پێک بێن بۆی خۆیان دەربازکەن لە هەژمونی ئێران. ئێ باشە بە هەموو حاڵانەوە کەواتە هەرێمی کوردستان وەزعی باشە. هەرێمی کوردستان تاکە گرفت کە هەیەتی کێشە ناوخۆیەکانیەتی منسەجم نەبوونی هێز و لایەنەکانە. زۆر گرنگیشە. بێگومان زۆر گرنگە. تا ئێستا پێنج مانگ چوار پێنج مانگ لە هەڵبژاردن کە تێپەڕ بووە حکوومەت پێک نهاتوو. نەخێر حکوومەت پێک نهاتوو، پێشم وانە بەم زوانە پێک بێ. ئەو دانیشتانە نەشکە هەیە لەژێر فشاری ئەمریکا. زۆر باشە کاتمان کەمە، من دوو پرسیاری زۆر گرنگی کێشم هەیە کاک ئەنوەر. بێینە سەر خودی ڕۆژهەڵاتیش، ئەم پرسی ئاشتیە ئەگەر لە تورکیە بڕواتە پێش بۆ ڕۆژهەڵات چۆن دەبێت؟ ئێوە چۆن یەبین؟ وڵا پرسی ئاشتی لە باکوور سەرکەوێ وەکوتمان بۆ باشوور چەند گرنگە بۆ ڕۆژاوا چەند گرنگە بۆ ڕۆژهەڵاتیش گرنگی خۆی هەیە. گرنگیەکەی لەوەیە وەکوتم لە هەر شوێنێک کوردێک هێزێکی سیاسی پارچەیەکی کوردستان دەستکەوت بەدەست بێنێ کاریگەری مثبەتی هەیە لەسەر پارچەکانی تر. و لە لایەکی تریشەوە مەسەلەن کۆماری ئیسلامی ئێران چەندە نەیاری خواستەکانی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە، تورکیاش بە هەمان شێوە ئەوەندە دژە. چەنە کۆماری ئیسلامی ئێران چەنە دژی خواستەکانی خەڵکە، کۆماری تورکیاش ئەوەنە دژە و ئەوەنەش دەستێوەردانی هەیە. لەبەرەوە بە نظری من ئەو پاشەکشەی کە ئەم دوو وڵاتە کردویانە و ئەو ڕۆڵی کە دراوە بە وڵاتانی تر لە منتقیا بێگومان کاریگەری هەیە و بەڵام تحصیل حاصل ئازانی ئوستاز ڕۆژهەڵاتی کوردستان بە پرسی ئاشتی بێ کە کۆماری ئیسلامی ئێران بیخاتە ئەجێندای خۆیەوە کە نایکا، بە نظری من کارێکی وا لە ئیمکان نەهاتووە نایکا. بەڵام بارحاڵ ئەو ڕووداوانەی حوتی ئۆکتۆبەر پرسی ڕۆژهەڵاتی کوردستان ئەباتە شوێنێکی تر و باشتریەکە و ئەکتیفتریەکە و جێگا و پێگە و موقعیەتێکی باشتری پێدا و پرسی ڕۆژهەڵاتی کوردستان لە داهاتووە ئەتوانێ وەکو هەموو پارچەکانی تر سەرکەوتنی گەورە بەدەست بێنێ. هەرچەندە وەکوتم هێزەکان منسجم و یەکگرتوو نین، بەڵام دەرەنجامی شۆڕشی ژینە، دەرەنجامی خەبات و تێکۆشان و اعتصام و مانگرتنی خەڵک لە ڕۆژهەڵاتی کوردستان و دەرەنجامی هەموو فشارانەی کە لەسەر کۆمەڵە و هێزەکانی ترە، یعنی ئەو فشارانەی کە مەسەلەن لەسەر کۆمەڵەیە ئینرژی دروست دەکات لە ناوەوە وەک زۆرتر کاریگەری دروست دەکات، ینی بە گواستنەوەی کۆمەڵە لە زڕگوێزەوە بۆ شوێنێکی تر بەمە ڕەگ و ڕیشەی کۆمەڵایەتی و ئەم بزوتنەوە کۆمەڵایەتیانە و ئەم حرەکەتە لە ناو ناچێت، کاریگەری گەورەتر دروست دەکات. بۆیە پێم وایە ڕۆژهەڵاتی کوردستان جگە لەوەی پەیوەندی بە پرسی ئاشتی باکوور حوتی ئۆکتۆبەر هەیە و لە هەمان کاتیشە ئێران لە درێژایی هاتنە سەرکاری خۆی لە 1970 هێندە حاڵ و بار و دۆخەکەی و بەقەدەر ئێستا خراپ نەبووە. زۆر باشە وەکو دوایین پرسیار کاک ئەنوەر ئێوە لە کۆتا خایەندا چاوەڕوانی چی دەکەن بۆ هەر چوار پارچەکەی کوردستان هەر چوار بەشەکەی؟ وەڵی لە ڕاستیا من نازانم بڵێم مەسەلەن چی ئەوێ، بەڵام پێم وایە هەلومەرجی کورد لە ئێستا لە ناوچەکە کورد لەم بارودۆخەدا پێم زۆر زۆر کەوتۆتە سەر زەمین وڵاتانی زلهێز زۆر بەرچاوتریشە. بێگومان زانی پرسێکی یەکێکیان یەکیان مافێکی حەقخوازانەی خەڵکی کوردستانە لە بەرامبەر ئەو ستەم و چەوسانەوەی کە ئەم وڵاتانەی سەردەستەیکەن لە هەر چواریان. دووهەم مەسەلەن لەگەڵ پرسی ئاشتی و ئازادی و دیموکراسیە و لەگەڵ عەدالەتی کۆمەڵایەتیەوە لەگەڵ بۆ هیچ کێشەیەکیشی نییە لەگەڵ نە نەتەوە سەردەستەکان و نە لەگەڵ کەمینەکانی ئەم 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 ناو ئەم دەوڵەتانە. مەسەلەن هیچ هێزێکی ڕۆژهەڵات هیچ گرفتێکی نییە لەگەڵ کەمینەکانی ناو سنووری جوگرافیا ئێران و تەنها گرفتی نییە لەگەڵ مەسەلەن خەڵکانی فارس، تورک، عەرەب. ئەوان گرفتێک هەیە لەگەڵ کەمینەیەکی دەسەڵاتداری حکومڕانە، ئەو لە ئێران ڕاستە، لە پارچەکانی تر ڕاستە. من کاگە ویستم یەک شت بڵێم بۆ پرسی ئاشتی، یەک بابەت زۆر گرنگە کە من بۆ یاڵم تورکیا هەنگاوی نەناوە، ئەم نەموزەزە زۆر گرنگە. ساڵی 2012 پرسی ئاشتی نێوان دەوڵەتی کۆڵۆمبیا و حرەکەی فارک دەستی پێکرد. 2016 گەشتە نەتیجە. چوار ساڵ چوار ساڵ درێژەی کێشا. حەرەکەی فارک وەکو حەرەکەیەکی وەکو حزبێکی مارکسی لینی لە 64ەوە دروست بوو لە کۆڵۆمبیا بۆ بەدیێنانی مافەکانی خەڵکی کۆڵۆمبیا. باشە و حەرەکەی فارک باڵی چەکداری ئەم حەرەکە سیاسیە بوو. کاتێک کە 2012 باسی ئاشتی کراوە بۆ بۆ معلومات مەسەلەن حرەکەی فارک خرا بۆ ناو لیستی تیرۆر وەکو پەکەکە یەکێتی ئەوروپا و ئەمریکا و کەنەدا ئەوانەوە. دوایەوە گروپێکی تەواو مارکسی لینی بوو چەپ و ڕادیکاڵ بوو وەکو پەکەکە. نزیکەی 8000 7000 چەکداری مدەڕەبی هەبوو و منطقەیەکی جوگرافیشیان بەدەستەوە بوو وەکو پەکەکە و پشتیوانی ئەکرا لایەن مەسەلەن ئیکوادۆر و ڤەنزوێلا و کوباوە. وەکو ئەوی کە چۆن ئێستا دامی پەکەکە کرێ لە منتقە، یعنی مەبەستم زۆر لە پەکەکە چوو لە هەموو هەلومەرجەکە. باشە پرسی ئاشتی هاتەکایەوە 2012 دەستیان پێکرد، زۆر باشە. سەرۆکی کۆڵۆمبیا لەگەڵ سەرۆکی حرەکەی فارک دانیشت دانوسانێکەکە بە ئاگاداری نوێنەری تایبەتی ڕاوڵ کاسترۆی کوبا، سەرۆکی کوبا نوێنەرێکی تایبەتی دانا بۆ ئەوە دانوسانیان کرد. دەوڵەت وتی پێویستە ئێوە پرسی چەکدانان بخەنە بەرباس، وتیان باشە. دوایی نوێنەری بانکیمۆن، سەردەمی بانکیمۆن نوێنەری نەتەوە یەکگرتووەکانی نارد، بەشداری پرسەکەیان کرد. لە مەرحەلەی یەکەمە حرەکەی فارک سەتا 40ی چەکەکانی تەسلیم کرد بە ئاگاداری نەتەوە یەکگرتووەکان. هەنگاوەکان چۆ پێشەوە، دانیشتنی تر بوو لە بینی مانوێل سەرۆکی کۆڵۆمبیا و تیمۆلونی سەرۆکی حرەکەی فارک. قۆناغی دووهەم کە هەنگاوی باش و پرۆسەکەی بڕی، 30% چەکەکانیان تەسلیم کرد. دیسان 8200 پارچە چەکیان هەبوو بە پێی ئامارەکان، نزیکەی 1,200,000 مەخزەنی فیشەکەوەی کە خۆیان پێڵێن ئەویان هەبوو، چەکی قورسیان هەبوو لە 900 شوێن ئەم چەکان و ئەم پارچە ئەم کەلوپەلە عسکەریانیان هەبوو. لە مەرحەلەی دووەمە 30%یان تەسلیم کرد. باشە لە بەرامبەرەوەیە دەوڵەتانی منتەقەکە هاتنە سەرخەت کە پرسەکە باشتر بچێتە سەر. مەسەلەن سلڤادۆر هات، ئەمریکا هات، کەنەدا هات، فەڕەنسیەکان هاتن. لە خاڵی سێهەمە 30% چەکەکانیشیان دیسان لەسەر سنووری ڤەنزوێلا بە ئامادەبوونی سەرۆکی کۆڵۆمبیا و بە ئامادەبوونی بانکیمۆن تەسلیم کرد. اتفاقی ئیمزان، اتفاقی ئاشتیان ئیمزا کرد. هەردووکیان سەرۆکی کۆڵۆمبیا و سەرۆکی حرەکەی خەڵاتی نۆبڵیان وەرگرت لە 2016 و دواجار یەکەم کۆنگرەی حرەکەی فارک یا حزبی مارکسیلینی کۆڵۆمبیا لە کۆڵۆمبیا لە بۆگۆتای پایتەخت بەسرا، وتیان وازمان لە خەباتی چەکداریە ناو خەباتی سیاسیەکەی لەمەودوا هەموو حرەکەتەکە تێکەڵ بۆەوە. پرسی ئاشتی ئاوا جێبەجێ ئەکرێ، نەگەوەی تورکیا ئێڵێ، نەگەوەی تورکیا ئێڵێ لە دوورەوە چەکەکانتان دانەنێن بە چەکانتانەوەتان نێژین. ئەسڵەن کەسێک لەو وەسەتەدا نییە کاک ئەنوەر. تا ئێستا ئەسڵەن نوێنەرێکی نەتەوە یەکگرتووەکان فەقەوان لە بەینی دەم پارتی و دەوڵەتی باخچەلیدایە. بێگومان هێشتا تورک ئەوەش بەڕاستی تورکیا قبوڵی ناکا، ئەگەر نا من ئەوەندەی بزانم فەڕەنسیەکان و بەریتانیەکان حەز دەکەن لەو پرسەیە بەشداری بکەن. خۆ لە 2013 من دروستەکەشی دەبێت بێت. خۆ لە 2013 لە پرسی لە پرۆسەی ئاشتی چ سەر لە نوێی نێوان تورکیا و پەکەکە لە ئۆسلۆ بەریتانیەکان لەگەڵ نەرویجەکان حزوریان هەبوو، بەڵام ئێستا تورکیا نایەوێت. بۆ ئەڵێم مەسەلەن تورکیا ئەگەر بێ پرسی ئاشتی بکە بە مانگێک و دوومان کۆتایی پێ نایە، بەڵکو پرۆسەیەکی ئاوا 4 ساڵی خایاندووە لە کۆڵۆمبیا. ئێ لە کوردستانیش ئەگەر مەسەلەن بشتێتە پێشەوە پێویستی بە پرۆسەیەکی طولانی دوور و درێژ هەیە. ئەم نمونەیەم بۆ بوو ئەگەر ئەم پرسە بێ پرسێکی جددی و تورکیا جددی بێ پێویستە بەم قۆناغانەیە تێپەڕێ، نەک بڵێ چەکانتان دانێن و وەرنەوە. ئەویش چۆن؟ ئەویش ئەڵێ مەسەلەن بە پێی لیستێکی وەزارەتی ناوخۆی تورکیا هەیەتی 114 بەرپرسی پێکە لە لیستی تیرۆران. لیستەکەی هەیە، توانم بۆت بنێرم دوایی. 114 سەرکردەی پێکەکە لە هەر چوار پارچە کوردستان و ئەوروپا لە لیستی تیرۆران. ئەمە ئەڵێ بەشێکیان هەیە بڕۆنە دەوڵەتی سێهەم. ئەمە کەی پرسی ئاشتیە؟ لەبەرەوە مەسەلەن سەلاحەدین دەمیرتاشی لە زیندان ئازاد ناکە، 11000 ئەندامی کەچەدە لە زیندانن ئازاد ناکە، سەرۆکی شارەوانیەکان لە زیندانن، بە دەیان هەزار کەس لە ترسی زیندانی و ڕای کردوتە دەرەوە. بەسمە ئەم پرسە پرسێکی طولانییە و پێویستی بەڕاستی بەلایەنی سێم هەیە و پێ بۆیە ئێمە زۆر نیگەرانین لەوەی کە تورکیا لەم پرسەیە جددی نییە بەڕاستی. زۆر باشە زۆر سپاست دەکەم کاگە نور زۆر سپاس بۆ تۆ بەرنامەکەمان تەگڕ بە کۆتایی هات نا پێمان خۆش بوو زیاتر قسە باس لەسەر ئەمە بکەین. سپاس بۆ بەشداری لە کاک ئەنوەر حسین بازگر ڕۆژنامەوان و شرۆڤەکاری سیاسی. سپاس بۆ بەشداری. بینەرانی ئازیز سپاس بۆ ئێوەش کە تا ئێستا لەگەڵمان بوون. هیوادارین کە ئەم بەرنامەیەشتان بەدڵ بووبێت و کەڵکی پێویستیشتان لێ وەرگرتبێت. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان.